ئازیزان و خۆشەویستان ئەمڕۆتان شاد و ئەم کاتەتان باش. قەیرانی سەرتاپاگیری کوردستان بۆتە مایەی ناڕەزایەکی فراوان و چەند هەفتە لەمەوبەر ئەم ناڕەزایانە گەیشتە ترۆپکی تەقینەوە و شەقامەکانی بەشێکی زۆر لە شارەکانی کوردستان بوونە مەیدانی ناڕەزاییەکی فراوان. ناڕەزایی و بێزارییەکی قووڵ لەلایەن جەماوەری کارگەر و هەژاری کوردستانەوە لەم دەسەڵاتە. یەکێک لە تایبەتمەندییەکانی ناڕەزاییەکانی دوایی ئەوە بوو کە دابڕانی یەکجارەکی جەماوەری لە دەسەڵات و پساندنی هەموو پردەکانی نێوانیانی ڕاگەیاند. کردەی سووتاندنی بارەگاکان ئاکتێکی ڕەمزی بوو کە جەماوەر لەگەڵ تەواوی ئەوەی کە پێی دەگوترێت دەسەڵات لە ماوەی سی ساڵی ڕابردوودا ناکۆکە و خواستی ڕاماڵین و هەڵوەشاندنەوەی نەک تەنها ئەوەی هەر ئێستا ڕاستەوخۆ حوکم دەکات بەڵکو تەنانەت ئۆپۆزیسیۆنەکەشی هەیە. بەڵام دیارە ئەم ئاکتە ڕەهەندی تریشی هەیە، یەکێک لەوانەش مەترسی لە گرێژنەچوونی تەواوی کۆمەڵگا، پەلکێشکردنی دەوڵەتە کۆنەپەرستەکان، مەیدانداربوونی هێزی وێرانکەر و تێکدەرە. هەندێک وا دەڵێن. لەم نێوەدا گرووپێک بە ناوی کۆنگرەی دەنگە ناڕازییەکان دەرکەوتن و بە پەیامی نا توندوتیژی، بانگەوازی خۆپیشاندانێکیان کرد کە کۆتا فەسڵی شەپۆلی ناڕەزایی دوایی بوو، ئەگەرچی ناڕەزایەکان ئەگەر لە جاران فراوانتر و قوڵتر نەبووبن ئەوا هیچیان لێ کەم نەبۆتەوە، بەڵام لانی کەم لە ئێستادا شەقام بێدەنگە و لەم بێدەنگیەی کە زۆر ئاماژە دەڵێن بێدەنگی پێش زریانە، کاتێتی لەم ناڕەزاییانە ورد بینەوە و هەوڵی ناسینەوەی هێزە دەرگیرەکانی، تایبەتمەندیەکانی، خاڵە لاوازەکانی و پۆتانسیەلەکانی و ئاسۆی پەرەگرتن و ستراتیجی بە سەرکەوتن گەیاندنی بدەین. ئاشکرایە ئەم بواری لێکدانەوەیە و بیرکردنەوەیە بوارێکی نیوتراڵ و بێلایەنانە نییە و تەنها یەک دید و تێڕوانین بۆ ئەو پرسانە نییە کە ئاماژە پێدان. ئێمە لە ڕوانگەی جۆراوجۆر بەڵام چەپ و سۆسیالیستەوە ئەو پرسانەمان تاوتوێ کردووە، بەڵام دەبێت دان بەوەدا بنێین کە تێڕوانینی تریش بۆ پرسانە لە ڕیزەکانی ناڕەزایەکاندا هەن و ئەمڕۆ هەوڵ دەدەین میوانداری یەکێک لەو کەسایەتیانە بکەین کە لە ناو ئەم ناڕەزایی دوایانەیان دەرکەوتووە و لە دیوێکی تری تێڕوانین و لێکدانەوەکان ورد ببینەوە. بۆ گفتوگۆی ئەم گۆی ئەمڕۆ خاتوو پەیمان عزەدینمان لەگەڵە کە لە ڕابردوودا یەکێک لە ئەندامانی فراکسیۆنی بزووتنەوەی گۆڕان بووە لە خولی سێیەمی پەرلەمان. دیارە لە 2013ەوە هیچ پەیوەندیەکی لەگەڵ ئەو بزوتنەوەیان نەماوە و ئەمڕۆش یەکێک لە ئەندامانی کۆنگرەی دەنگە ناڕازیەکانە. بەخێرهاتی پەیمان خان. زۆر سپاستان ئەکەم، سڵاوتان لێبێت. هەر بژیت. پەیمان خان بەر لەوەی بچینە ناو باسەکانمانەوە سەرنجێک و پرسیارێکم سەبارەت بە ناوی ئەو پێکهاتە سیاسیە نوێتان هەیە. دەڵێن کۆنگرەی دەنگە ناڕازیەکان. ئەم ناوە لەو ڕوانگەیەوە سەرنجڕاکێشە کە هیچ سەبارەت بەوە ناڵێ کە دەتانەوێت چی بکەن، زۆرتر قسە لەسەرەوە ئەکا کە گوزارش لە هەڵوێستی ئێستای ئێوە ئەکا. ئایا پێتان وایە ئەم ناوە بۆ هێزێک کە ئومێدی مانەوەی هەبێت لە داهاتووە ڕۆڵبینینی هەبێت و ئەوانە گونجاوە؟ زۆر سپاس کاک شەماڵ لە ڕاستیە ئەو ناوە هەر بۆ خۆی کۆنگرەی دەنگە ناڕازیەکان لە ئاماژەیە بۆ بڵین کۆکردنەوەی یا تەجەموعێکی دەنگە ناڕازیەکان کە ڕەنگە جەنابتان چەنە لە دەرەشەوە بن ئاگادار بن لەوەی کە چی لە ناوخۆ ئەگوزەرێ و ڕوئەیا و ژمارەیەکی زۆر ناڕازی و دەنگی ناڕازی لە هەرێمی کوردستانە هەیە یەکێک لە خاڵی خراپی ئەو دەنگە ناڕازیانە پەرتەوازەییانە و نەبوونی سەکۆیەکە، چەترێکە، ئامانجێکە کە ئەو دەنگانە کۆبکاتەوە و بە دیدێکی ڕوون و بە ئاراستەیەکی دیاریکراو دەنگەکان ئاراستە بکات. بۆیە ئێمە ئەو پێکهاتەیە، یانی ئەو پێکهاتەی کە ئەو کۆنگرەی پێکهێناوە، کۆنگرەی دەنگە ناڕازیەکان، ئەتوانی بڵێی کە زۆرینەی گروپ و پێکهاتە ناڕازیەکانی تایە، بۆیە کۆنگرەی دەنگە ناڕازیەکانیش هەڵبژێررا بوو ئەو پێکهاتەیە بێت کە چۆن دەنگەکان کۆ بکاتەوە و چۆن ئاراستەی بکات و چۆن بتوانێت داکۆکی لەو ناڕەزایەتیانە بکات کە دەسەڵات ئەیەوێ بە بێخاوەن لەملاو لەولا پەرتەوازەیان بکات. بەڵێ من لەوە تێگەیشتم پەیمان خان، بەڵام ئەزانی مەبەستم چییە؟ مەبەستم ئەوەیە کە دروستە ئێوە تانە دەنگە ناڕازیەکان کۆ بکەنەوە ئەمە کارێکی باشە بە جۆرێک توانای ئەوەی هەیە کە بڵێن شکل و شێوەیەک بدا هەوڵێکە بۆی کەوا شکل و شێوەیەک بدرێ بە ئەم جوڵانەوەی لە ئاستێکی باڵایە و نوێنەرایەتی بکرێ من ینی شتێکی مەشروع بەرحاڵ ئەم نوێنەرایەتیە چۆنە چۆن نیە واتوانێت جێگەی مناقەشە بێ بەڵام شتێکی مەشروعەوە شتێکی ئاساییە بەڵام عادەتەن قسە لەسەر ئەوەیە ئەگەر باسەکە لەسەر دەنگێکی ناڕازیە باس لەسەر ئەوە نییە کە تەنها خەڵک ناڕازیە لەم لەحزەیە خەڵک پێویستی بەوەیە کە هەنگاوی داهاتوش بنێ و لە داهاتووە بڵێ کە مینەکەی چییە بارحاڵ من وا ئەزانم کە ئەمە ئەتوانێت پرسیارێکی جددی بێ بۆ جوڵانەوە یاخود ئەو پێکهاتە سیاسی ئێوە بە ئومێدی ئەوەی کە بیری لێ بکرێتەوە و شتێک دەربخرێتەوە وانە چونکە نەزانی چۆنیشە کێشەکە لەوایە ممکنە مەسەلەن ناونەنانی ئەمە بۆ نمونە بە جەبهەیەکی لیبراڵ بۆ نمونە یاخود بە دەنگە ئازادی خوازەکان ئەو دەنگانەی کە داوای یەکسانی کۆمەڵایەتیەکەن ممکنە یەکێک لەم ناوانە گەر هەڵبژێری بەشێک لە دەنگە ناڕازیەکان دوور کەونەوە لەم پێکهاتەیە و ئەمە نەک هەر من ئەیزانم تۆ ئەیزانی خەڵکی و جەماوەریش ئەیزانی بۆیە متمانە بەخشین بە هێزێک کە ناتوانێ ئومێدێکی وای هەبێ کە توانێت ئیدامەکار بێت و ئەوانە جەماوەر لە دۆخی قیراناوی ئێستا بەرەو دۆخێکی دروست بەرێوە بتوانێ ئیمکا ممکنە بۆ خۆی یەکێک لە نەقیسە گەورەکانی هەر جوڵانەوەیەک بە هەر پێکاتێکی سیاسی بێ کە بیەوێت نوێنەرایەتی ئەم ئەم جوڵانەوەی بکە من ئەچمە سەر پرسیارەکانم سەبارەت بەم قەیرانە ئەم قەیرانەی کوردستان بەڕێزتان چۆن ئەیخوێننەوە ئەم ئەم وەزعیەتەی ئێستەی کوردستان هۆکارەکانی چین لە کوێوە سەرچاوەیان گرتووە و ئینسان لە کوردستان ئەگەر بێ ئەم قەیرانان چارەسەرکا بێ دەست بۆ کوێ بەرێ و کوێ چارەسەرکا بە بڕوای بەڵێ کاک شەماڵ ئەم قەیرانەی ئێستا کە هەیە لە هەر بوارێکا بێ و هەر قەیرانێک بیگری ئەمە دەرەنجامە ینی ئەگەر جەنابتان بگەڕێنەوە بۆ بڵین قسە و باس و داواکاری و پێشنیاز و هەموو ئەوانەی ڕەخنانەی کە لە نزیکەی پانزە ساڵ لەمەو پێشەوە ئەگیرا لەم دەسەڵاتە و هەڵەکان ئەخرایە بەردەمیان لە هەندێک قۆناغا وەکو پێشنیاز بۆ هەردوو حیزبی دەسەڵاتدار پێشکەش ئەکرا بە ئومێدی باشترکردنی لە هەندێک قۆناخە قۆناغدا بزوتنەوەیەکی نوێ بە ناوی بزوتنەوەی گۆڕانەوە دروست بوو بۆ ئەوەی کۆتایی بەو قەیرانانە بێنێ و با بڵێین بەدیلی خۆی بۆ ئەو دەسەڵاتە و شێوازی چارەسەرکردنی قەیرانەکان پێشکەش بکات، هەموو ئەمانە پیا تێپەڕیوین کە هەموو ئەمانە دەلیلی ئەوەیە کە ئەم قەیرانەی کە قەیرانانەی کە ئێستا لە هەرێمی کوردستانە هەیە قەیرانێکی کتوپڕ نییە و لە ناکاو نییە و قەیرانێک نییە کە بە بێمەبەست دروست بووبێ ئەمانە دەرەنجامی خراپ ئیدارەدان و نەزانین و با بڵێین شکستی حکومڕانیە لە هەرێمی کوردستانە کە بۆ خۆی ئەوەی کە کورد ئەڵێ مانگەشە و سەر لە ئێوارە دیارە ئەم حکومڕانیەی هەرێمی کوردستان لە سەتای نەوەدەکانەوە دیار بوو کە دەرەنجامەکەی بەم جۆرە ئەبێ و هەموو ئەو هۆشداری و ئاگاداریانەی کە ئەدرا بەم دوو حزبە سەرەکیەی کە تاکو ئێستا لە دەسەڵاتان کە ئەم حکومڕانیە حکومڕانیەکی دروست نییە و حکومڕانیەک نییە کە چاوەڕوانی با بڵێین پێشکەوتن و گەشەکردن و خۆشگوزەرانی لێ بکرێ و ئەوە تا ئەوەی کە ئێستا ئەیبینین بە نمونە ئەگەر ئێمە لە هەر مەجالێکا سەیری بکەین ئەگەر ئێمە لە مەجالی موچەیە بە نمونە سەیری بکەین بۆ قەیرانی مووچە دروست بووە، بۆ حکوومەتی هەرێم پێی ناکرێ مووچە بات؟ لەبەر ئەوەی یانی دوو هۆکاری سەرەکی ئەمە، یەکەم ئەم حزبانە لەبەر با بڵێین بە کۆیلەکردنی خەڵک ژمارەیەکی یەکجار زۆری مووچەخۆری بندیواریان دروست کرد کە ئەمە لە دەسەڵاتی هیچ دەوڵەت و حکومڕانیەکان نییە کە ئەو ژمارە زۆرەی مووچەخۆر مووچە بۆ مووچەخۆران دابین بکە با بڵێین هۆکارێکی تری زۆر سەرەکی و گرنگ جگە لەو با بڵێین حکومڕانیەی کە ئێستا لەو ژمارە زۆرەی بندیوار کە لە موچەخۆرانی هەرێما هەیە لە بنچینەیە شێوازی حکومڕانی و ئیدارەدانی با بڵێن هەرێمی کوردستان لە ڕووی ئابووریەوە. ئەم دوو حزبە لەبەر ئەوەی لە سەرەتاوە خۆیان بە خاوەنی هەرێمی کوردستان نەزانیوە، لەبەر ئەوە بە بەردەوامی ئەو داهاتەی کە داهاتێکی بێشومار و خەیاڵی بوو لە بەتایبەتی لە ئیتر لە دوای 2003وە هەتاکو ئەگاتە 2013 سەروەتێکی خەیاڵی لەم هەرێمی کوردستانەیە هەبوو کە ئەمە هەر حکومڕانیەک هەر دەسەڵاتدارێکی دڵسۆز وە خەمخۆر هەبوایە لە هەرێمی کوردستانە ئەیتوانی هەم ژێرخانی ئابووری پێ تۆکمە بکە و هەم گرنتی بەردەوامیدان و بڵین نەبوونی قەیرانی موچە بکات بۆ چەندین ساڵ لە دوای بڕینی موچە و یا لە دوی لە دوای دروستبوونی کێشە لەگەڵ عێراقا، بەڵام ئەم شکستهێنانە لە حوکمڕانییە و نەبوونی بەرچاوڕوونی و پلانی ئابووری و قەرار وەرگرتنی پێشوەختی یەکێتی و پارتی بە بەهەدەردانی زۆرترین سامان و بردنی زۆرترین سامانی گشتی بۆ بەرژەوەندی و حسابی تایبەتی حزبەکانیان و بنەماڵە جیاجیاکان لەناو حزبەکانیانە ئەم دوو هۆکارە ئێستە بوونەتە هۆی قەیرانی ئابووری و نەبوونی بودجە و بێتوانایی و نەبوونی توانای مووچەدان لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە. ئینجا بۆ هەر قەیرانێکی کەش بیگری، بۆ هەر قەیرانێکی کە بۆ نموونە ئاستی خوێندەواری ئەگەر بگری ئەگەڕێتەوە بۆ فەشەلی کەرتی پەروەردە لە ئەم پانزە 20 ساڵەی ڕابردووە شتێک نییە بە تایبەتی لەبەر ئەوەی بۆ نمونە سێ ساڵ مامۆستا بایکۆتی کردووە بۆیە بارودۆخی کەرتی پەروەردە ڕوو لە خراپیە یا کەرتی تەندروستی بە هەمان شێوە ئەگەڕێتەوە بۆ ئەو بازرگانیە گەورەیەی کە بنەماڵەکانی حیزب و بەرپرسەکانی حیزب لەگەڵ کۆمپانیاکانی دەرمان و کۆمپانیاکانی هێنانی کەلوپەلی تەندروستی و هەموو ئەمانەیان کرد بۆ وێرانکردنی کەرتی تەندروستی هەتا گەیشتوین بەم ڕۆژە. مەبەست یعنی ئەگەر بینەوە سەر پوختەی قسەکە ئەوەیە کە هیچ کام لەو قەیرانانەی ئێستا قەیرانی کتوپڕ و لەناکاو نین، قەیرانێکن کە حوکمڕانی شکست خواردووی یەکێتی و پارتی دروستی کردووە بە درێژایی ئەم سی ساڵە و قەیرانێکن کە یەکێتی و پارتی بە مەبەست دروستیان کردووە و کاریان لەسەر کردووە. بەڵێ من پەیمان خان حەقەتەکەیت بێ من ینی تەمان ئەمە بۆچوونێکە کە بەڕێستان عرضەکەن لەسەر قەیرانەکانەوەە زۆر جار ئەوەی کە مەسەلەن ئەم قەیرانە قەیرانی دەسەڵاتە و قەیرانی سیاسەتە و تەنها لە مەجالی سیاسیا چارەسەرێکرێتەوە ئەوانە جۆرێک تێڕوانینێکە تێڕوانینەکە نەک تەنها بەڕێزتان و ئەوانە بەشێک لە چەپەکانیش تا لەم کەناڵی ئێمە و قسەیان کردوانە هەروایان و تۆ قەیرانەکە سیاسیە ئەمە سیاسیا بەشێگەڵێن مەسەرەن دەوڵەتی سەربەخۆمان نییە، گەر دەوڵەتی سەربەخۆ هەبوایە، ئەگەر ڕیفراندۆمەکەمان سەری بگرتایە، دەوڵەت جیابوایەتەوە لەوانە بۆ ئەم کێشانە حەل بێ. مەبەستم وایە تا چەپەکانیش واڵێن. بەڵام ڕاستیەکە و حەقیقەتەکەی ئەوەیە من وایە بینم کە قەیران لە قەیرانی حوکمداری واوەترە و ئەساسەن ئەوەش کە لە کوردستانە لە ئەنجامی جوڵانەوەیەکی جەماوەری فراوانە یاخود ئەوەی کە پێوترا ڕاپەڕین و بڵێن پێچانەوەی دەسەڵاتی حکومەتی بەعس لەم ناوچەیە و چۆڵکردنی و ئەوانە دوو حیزبی ئاوا تەریکە وڵات و دوورە وڵات و ئەوانە خەریک بوون کە ئەساسەن کوردستانیان جێش خۆیان ئامادە کردبوو بە اعترافی خودی سەرکردەکانیان کە بڕۆن ئیتر بە تەواوەتی ئەم ناوچەیە بەجێ بێڵن و ئەوانە گەڕانەوە و بوون بە خاوەنی کۆمەڵگا بوو خۆی نیشانەی کێشەیەکی گرنگی ناو ئەم کۆمەڵگای ئێمەیە و نیشانەی ئەو من وازان جەوهری قەیرانەکە بێ لێرەوە بۆی بگەڕین ئێمە لە کۆمەڵگایکی تەبقاتی و لە کۆمەڵگایکی چینایەتی ئاژین چینێکی باڵادەست دەسەڵاتی بەسەر هەموو سەروەت و سامانی کۆمەڵگایە گرتووە و ئەم چینە باڵادەستە لە هەنێ جێگا نوێنەری ئامادە و سازی خۆی هەیە و دەسەڵات و پارە و ئەوانەی هەیە ئەحزابی خۆی دروست کردووە لە هەنێ جێگای وەکو کوردستانە ئەبینی لە کتوپڕێکا لە ڕووی سیاسیەوە دەسەڵات ئەکەوێتە دەست ئەم چینەوە بەڵام پارە و پولی لە ژیرفانە نەبێ خۆی دەوڵەمەند کا یانی ئەمە یەکێتی و پارتی کردیان تەحسیل حاسڵی ئەو هەلومەرجە و ئەو سیستەمە ئیقتیسادیە کۆمەڵایەتیە بوو کە لە کوردستانا مەوجود بووە. هەر هێزێکی تر بهاتایەتە جێگەی یەکێتی و پارتی و سەردەمداری ئەم ناوچەی بەدەستەوە بگرتایە ممکن بوو کارێکی لەم بابەتە بکە یانی مەبەستم ئەوە نییە ئێستا بڵێم یەکێتی و پارتی ئاساییە ئەمەی ئەیکەن ئەوەی کە ئەیکەن تاڵانییە ئەوەی کە ئەیکەن ڕووتاندنەوەی سەروەت و سامانی سەر زەوی و ژێر زەویە لە پێناوی دەوڵەمەندکردنی خۆیانە بەڵام بن بنەمای ئەم کێشەیە ئەساسەن بنەمایەکی ئەخلاقی نییە لەبەرئەوە نییە کە ئەمان تێڕوانینیان دروست نییە یاخود فۆرم باشیان باش تێنەگەیشتون لەوەی کە حوکمداری چۆن ئەکرێ یا وەکو خۆیان ئەڵێ مەسەل لە دەرەوە بووین تێکدانمان کردووە هاتوینەتەوە نەمانزانیوە بینا بکەین و ئەوانە نەتیجەی ئەمانە نییە یعنی خۆشیان بەعزێ جار ئەڵێن مەسەلەن هەتا پێم وابێ مەسعود بەرزانی لە شوێنێکا ئەڵێ گەر پێمان بڵێن ئەو جسرە بڕوخێن باش ئەیڕوخێن بەڵام بڵێن وەرن بینای کەن دروستی کەینەوە نایزانین یعنی خۆیان بە جۆرێک لە جۆرەکان لێمان مەگرنەوە ئێمە نەمانزانیوە و لە نەتیجەی نەزانیە وەڵام حەقەتەکەی ئەوەی نەتیجەی نەزانی نییە ئەمە خەسڵەتی چینایەتی ئەم دەسەڵاتەیە کە وای کردووە بەم جۆرە بکا و ئەگەر تاڵانی نەکردایە بە واقعی وەکو وایە مەسەلەن زەردەواڵە پێتەوە نەیا بۆ نمونە وەکو وایە مار مەسەلەن چوزانم بەروبوومی باشی هەبێت لە جێگایەوەی ژەهری هەبێ مەبەستم ئەوەیە ئەمە خەسڵەت و ماهیەت و جەوهری ئەم شێوازە دەسەڵاتێ شتێکی سوتفە نییە لە لایەکی تریشەوە مەسەن ئەگەر ئەگەر واوەتر بڕۆین لە مەوزوعی کوردستان خۆ ئێستا ئەوەی کە لە قەیرانە بە تەنها لە کوردستانا نییە مەسەن ئێمە بەشێکین لە وڵاتێک ئەو خۆی قەیرانەکەی لە قەیرانی ئێمە گەورەترە کار گەیشتۆتە ئەوەی کە دوێنێ مەسەرەن سەرۆک وەزیران ئەڵێ لە دوێنێ پێرەیە لە یادی بڵین لەسەری ساڵاوانە پەیامەکەی ئەڵێ نایەڵین عێراق ئیفلاس بکە یعنی عێراقێک کە لە 2003 بە دواوە نزیکەی بایی تریلیۆنە نەوتی فرۆشت و ئەمانە ئەمڕۆ هەموو شانازیەکەی ئەوەیە کە نابێ ئیفلاس بکا نابێ ئیعلانی ئیفلاس بکات و ئەوانە و ڕابگەێنێ کە من نە قەرزم بۆ درێتەوە نە هیچ و من ئیفلاسم کرد یعنی هەموو بینەکەیان هەموو ئازایەتەکان ئەمەیە ئەوە تورکیا لە تەنیشتمانە و دەرگیری ئەزمەیە خەڵک لەسەر جادە یەخەی ئەردوگارە گرێ ئەڵێ نانم نییە بیبەمەوە بۆ مناڵەکانم بیخۆن و ئەوانە ئەوە لوبناان ئەبینین ئەوە مەسەلەن میسر ئەبینین ئەوە بەشێکی زۆری ئەفریقا حتا سعودیە و ئیمارات و نازانم چی ئەوانە دەرگیری ئەزمەن یەنی ئەم قەیرانەی کە ئێمە لە کوردستانا بە دەستیەوە ئەناڵێنین قەیرانێکی زۆر فراوانترە لەوەی کەوە تەنها لە سنووری کوردستانا سەیری بکەین و بە بڕوای من چارەسەرەکەشی لە هەمان شێوە کە چۆن لە لوبنانا ئەڵێن تەواوی ئەم سیستەمە سیاسیە بگۆڕێ و دواتر هەستەکەن کە گۆریشیان ڕیز وزەرایان هێنا و بردیانوانە هیچیان نەکرد ئەگەر لای ئێمەش ئەمە بکرێ هەر هەمان نەتیجەی ئەبێ وە من لێرە ئێستا پرسیارێکم بۆ دروست دەبێ پەیمان خان بۆ خۆتان ئەندامی بزوتنەوەی گۆڕان بوو بزوتنەوەی گۆڕان واقعا هەوڵی دا من ئەڵێم بە بە بەشێکی زۆری بزوتنەوەکە زۆر دڵسۆزانە هەوڵی دا هەمان ئەم حکوومەتە لەو پێکهاتەی کە هێتی لەو سیاسەتی کە هێتی بە ئاراستەیەکی ترا بڕوا هەوڵیدا کە بە ئاراستەیەکی ترا بڕوا دڵسۆزانەوە هەوڵیدا بازێک لەو تاڵانیانەی کە ئەکرێ نەکرێ من دیارە مەبەستم ئەوە نییە هەوڵیدا تەواوی ئەو خواستانەی جەماوەر بەدی بێنێ ئەوە ناڵێم بەڵام لانی کەم هەوڵی دا و تاڵانیە ڕبەری پێ بگیرێ و ئەوانە حکوومەت ڕەشیدە لانی کەم دا بمەزرێ ئەوەی کە مەبەستیان بۆ ئەوانەی تر حکوومەت ڕەشیدە دیارە ممکن هەر لە قازانجی چینی باڵا دەستاوێ بەڵام ڕەشیدتر و ئینترە بەرحاڵ بەڵام نەکرا ئەمە نەیانتوانی و من خۆم یەک کەسێک بووم لەوانە لە ئەوەڵین ڕۆژەکانەوە پێم وابوو کە ناکرێ و زۆری تریش هەبوون وەکو من بیریانە کردووە کە تۆ ناکرێ لە هەمان دام و دەزگایە کە ئەم حکومەتە هەیەتی پەرلەمانی دروست کردووە چوزانم دام و دەزگای ئەمنی دروست کردووە بە هەمان دام و دەزگای ئەم حکومەتە دام و دەزگای تەنفیزی تەنفیزیەکەی لابەری تەشریعەکەی یاخود بڵین دەستوریەکەی و ئەمانە تۆ بە هەمان دام و دەزگای دەستوری و قانونی و تەشریعی تۆ بتوانێ حکوومەتێکی تر دروست بکەیت و ئەوانە هەمان ئەو دەزگایانەی کە ئەم دوو دەسەڵاتە خۆیان دروستیان کردووە جێگای سەرنجە کە لە پەیامەکەی ئێوەیە لە کۆنگرەی دەنگە ناڕازیەکانە دووبارە ئەڵێن حکوومەت بگۆڕێ من پێم خۆشە لەم بابەتی تۆزیحات دێ حکوومەت بگۆڕین ئەتوانین ئەم دۆخە بگۆڕین بەڕاستی کاک ئەو حکوومەت گۆڕینە چییە لەبەر ئەوەی تۆ لە ئەساسا حزب ناگۆڕی یعنی ئیشی تۆ نییە کە حزبێک بگۆڕیت یا بۆ نمونە یا بڵێ یەکێتی ناهێڵم پارتی ناهێڵم گۆڕان ناهێڵم نازام چی ناهێڵم حزب سابتە و جێگیرە و ئەسڵ وایە کە هۆشیاری سیاسی وای لێبێت کە ئەم حزبە بەقەدەر ئەوەی کە پێشکەشی ئەکا هێز و توانای بمێنێت و حزب دەسەڵاتی نەبێ بەسەر هەموو جومگە هەستیارەکانی دەوڵەتە ینی ئەسڵ ئەوەیە کە وابێت ئەمە تۆ چەند ڕێگایەکت لەبەردەسایە کە ئەم هەموو نادروستیانە ڕێک بکەیتەوە بخیتەوە سەر ڕێگا ڕاستەکەی خۆی یەکێک لەوانەی کە لە هەندێک لە وڵاتانیشا دووبار با بڵێین ئەزمون کراوە ئەوەیە کە بە ڕێگەی ناتوندوتیژی و لە ڕێگەی سندوقەکانی دەنگدانەوە و لە ڕێگەی گۆڕینی ئەو حکوومەتەی کە هەیە تۆ بتوانیت لەبەر ئەوەی ئەسڵ وایە کە خەڵک بۆی دەرکەوتووە لە ماوەی سی ساڵە ئەم دوو پێکهاتەیە ئەم دوو حیزبە ناتوانن حکوومەتێکی تەواو ڕێک دروست پێک بهێنن کە لە خزمەتی زۆرینەیە بێت و لە خزمەتی بەرژەوەندی گشتیا بێ نەک بەرژەوەندی حزبەکانا بێت ئەسڵ ئەوەیە کە بەم ڕێگایە و ئەم ڕێگایە ئەبێ ئەوەی کە کەرەستە گرنگ و پاڵنەرە گەورەکەیەتی خەڵک بێ و دەنگی خەڵک بێ چونکە خەڵکە کە ئەچێتە سەر سندوقەکانی دەنگدان و خەڵکە هێزی زۆرینە دەستنیشان ئەکات و ئەو هێزە زۆرینانەیە بەهۆی دەنگی خەڵکەوە کە حکوومەت پێک ئەهێنن یعنی ئەمە ڕێگە سەلامەتەکەیە کە تۆ بتانی کەلتورێکی تازە و کەلتورێک کە خەڵک دوور بخاتەوە لە توندوتیژی و بتانی بە شێوەیەکی بڵێن ئاسۆیی بڕۆیت لەگەڵ ڕووداوە سیاسەکانە ڕێگای تریش هەیە ئەوەی کە لە بنچینەوە تۆ ئەو حزبانەش واتە کودەتایەکی وا بکرێت ئیتر کە حزبەکان و پێکهێنەری حکوومەت و حکوومەتەکە و هەمووی وەکو ئەوەی کە لە وڵاتە عەرەبیەکانا بوو کە من بەش بە حاڵی خۆم ئەوەیان با بڵێین زۆر بە ئەگەرێکی نزیک نازانم یا بە احتیمالێکی بەرچاو دانانێم لە هەرێمی کوردستانە ئەوە ڕوو بدات لەبەر کۆمەڵی هۆکار کە ئەگەر وەخت هەبووە چوینە سەر ئەو تەوەرانە باسیەکەین بەڵام کە ئێمە ئەڵێین حکوومەت ئەم حکوومەتە هەڵوەشێتەوە لەبەر ئەوەی تۆ کێشەت لەگەڵ ئەوەیە هەیە ئەم حکوومەتە وای کردووە کە ئەوەنەی تر دەسەڵاتی حزب لەبەرەوەی حکوومەت نییە لە ئەساسا هەر حزبە بەڵام لە هەیکەلی حکوومەتە یا لە ژێر تایتڵی حکوومەتە بەرژەوەندیەکانی حزب بەڕێوە ئەبات و بڵین فۆرمێکی ڕسمی ئەیاد بە تاڵان و بردن و دزیەکانی کە بۆ حزب ئەکرێت کەواتە تۆ ئەگەر بتانی طبعا ئەمەش بە پشت ئەستور بە خەڵک ئەگەر بتانی ئەم حکوومەتە هەڵوەشێنیتەوە و حکوومەتێکی با بڵین تەکنۆکراتی بێلایەن لە کەسانی بێلایەن کە بەرژەوەندیان لەگەڵ هیچ کام لەو حزبانەیان نەبێ بۆیان مهم نەبێت هەموو وەزارەتی دارایی بخەنە خزمەتی حزبەکانی پێکهێنەر لە حکوومەتە بۆیان مهم نەبێت کە وەزارەتە جیاجیاکانی تر بخەنە خزمەتی بەرژەوەندی بنەماڵەوە ئەمە ئەتوانێت هێواش هێواش کە پشتیوانی گەورەی خەڵکی لەگەڵا بوو ئەتوانێت ئەمە کار بۆ بۆ ئەوە بکات کە دەنگدانێکی با بڵێین پاک و دەنگدانێک کە دوور بێ لە دەستێوەردان و تەزویر ئامادەکاری بۆ بکات چونکە تۆ هەر حکوومەتێک کە لە دوای ڕووخانی حکوومەتێکەوە دروست ئەبێ حکوومەتی کاتیە ئەگەرچی ئێمە ناوی حکوومەتی کاتیمان نێناوە حکوومەتێکی کاتیە یا حکوومەتێکی کاربەڕێکەرە بۆ ئەنجامدان یا ڕێخۆشکردن بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پێشوەخت کە ئەو کاتە ئەبێ خەڵک بتوانێ دەسەڵات و بڵێن هێز لەم حزبانەی کە سی ساڵە ئەیچەوسێنێتەوە سی ساڵە بڵین حەقەکانی ئەخوات لێی وەربگرێتەوە ئەمە ڕێگا ڕێگا بەڕای من ڕێگا ڕاستەکەیە یا ڕێگا باشەکەیە بەڵام ڕێگایەکی دوور و درێژە یعنی پێمان وانە بێ ڕێگایەکە کە ئێمە لە بانگەوازێکەوە یا لە داواکاریەکەوە یا لە دەیان خۆپیشاندانەوە یاخود لە هەڵبژاردنێک و دوان نووسیانەوە ئەتوانین پێی بگەین ئەمە بەڕاستی ئەو ڕێگایە کە پشوو درێژی ئەوێت بەڵام لەگەڵ پشوو درێژیە بەردەوامی ئەوێ و بوونی ڕوئیایەکی دیاریکراو و دەستنیشانکراوی ئەوێ کە بتانی چەند ساڵە ئەوەی کە بە سی ساڵ کەڵەکە کراوە تۆ لانی کەم لە نیوەی ئەو ماوەیە بتوانیت ئەمە پێچەوانە بکەیتەوە و بتانی بە ئاراستەیەکی تەندروستا بیبەیت دروستە. بەڵێ بە هەر حاڵ من بەڕاستی ئەتوانین ئەم باسە دواتر درێژە پێدەین بەڵام من پێم خۆشە لێرە یەک سەرنجی کورد لەسەر ئەم مەوزوعە بەم کە پەیمان خان ئەوەی کە تۆ باسیەکەی بۆ دەسەڵات و دەوڵەتێکی نۆرماڵ و متعاریفە یعنی مەسەلەن بڵێم چی مەسەن حکومەتێکی دیاریکراو هەیە کە لە شوێنێکە دام و دەستگای دەوڵەت شتێکە حکوومەت شتێکە ئەحزابەکان شتێکی ترن یعنی ئەمانە هەموو جیاکراونەتەوە ئێمە لە کوردستانا ئەمەمان نییە یانی ئێوە بۆ خۆتان لە من ئاگادارترن کە سەرۆکاتی پەرلەمان بەدەست بزوتنەوەی گۆڕانە بوو چیان پیان پێکرا ئەسڵەن نان هێڵا ڕۆژێک بڕیاریان نیان هێڵا ڕئیسی پەرلەمان لە دێگەڵە بچێ بەو دیوە یعنی هەر وەکو هەر کەسێکی پەنابەری ئێرانی لە ئێرانەوە هاتووە ئەوراقی پێ نییە ناتوانێت بگاتە هەولێر و ئەوانە لە سەیتەرەی دێگەڵە گێڕایانەوە مەسەن شتێکی پێکرا توانی مەسەلەن بڕوات ڕێگایەکی کە بگرێ مەسەلەن ناشەرعیەت و نامەشروعبوونی ئەم دەسەڵاتە ڕابگەێنێ نەخێر چاکە ئەوەی کە بۆ نمونە نمونەیەکی تر دەسەڵاتی شەڕێکی گەورە لە ناو پەرلەمانە کرا تەمان سەرۆکی پەرلەمان بەهۆی ئەوە دەسەڵاتەکانی لە دەستدا کە کەوتنە سەرەوەی ئایا بۆ مەسعود بەرزانی دەورەیەکی تر درێژ بکرێتەوە یا درێژ نەکرێتەوە سەرنجام کێشە لە هەموارکردنی یاسای سەرۆکایەتی نەکراوە دواتر مەسعود بەرزانی لە دوای پەرلەمانەکەەوە ئەوانە مەسعود بەرزانی دەسەڵاتی لەدەستداوە ئێستا دانیشتووە لە میوانگەکەی خۆیان یاخود لە سکرتاریەتەکەی خۆیان بە بڕوای ئێوە سکرتاریەتی مەسعود بەرزانی ئێستا لە سەرۆکایەتی حکوومەتی هەرێم بەهێزتر نییە؟ وەزیری کاروباری سەربازی بەریتانیا کە وەختێک ڕوو ئەکاتە کوردستان و ئەوان خۆ ناچێ بۆ لای ڕئیسی حکوومەت و ڕئیسی سەرۆکی هەرێم و ئەوانە ئەچێ بۆ لای مەسعود بەرزانی لەگەڵ ئەوە قساکە لەبەرئەوەی ئەوە کە خاوەنی هەموو هینە ئێمە لە کوردستانە هێزی حەفتا و هەشتامان هەیە کە لە هیچ شتێکی دەستوریان نییە، هیچ دەستورێک بەسەریا حاکم نییە، هیچ یاسایەک ناتوانێت لێی پێچێتەوە و کەس نازانێت بودجەکەی لە کوێوە تەئمینە بێ، ئەزانین بەڵام مەبەستم وایە ئاشکرا نییە و کەس نازانێت مەسەلەن چەک و تەقەمەنیەکانی چییە، کەس نازانێت مەسەلەن چۆن چۆنی تەرتیبە کە هەموو ئەمانە مەسایلێکن لە دەوڵەتێکا کە بۆنێکی بۆنێکی تۆسقاڵێک لە لە موئەسەساتی بوونی تیابێ باسی دیموکراتیەت و ئازادی و شتانە ناکەم هەموو ئەمانە شتی سەیر و عەجایەب و نوکتە دەرەچن بەڕاستی ئێمە لە وەزعیەتێکی ئاوایە بە بڕوای من ئەو نەهجە ئەو مەنهەجە کە گۆڕینی حکوومەت بەم ئیتیجاهەیە ئەتوانێ ئینمان بکا من ئەمە بە دروست نابینم بەڵام با وەختی بەرنامەکەمان کەمە بەڕاستی من پێم خۆشە زۆرتر لە نەزەرەکانی ئێوە سوود وەربگرم و ئەمانە من ئەچمە سەر مەسەلەیەکی تر یانی بەڕای ئێوە خەڵکی جەماوەری خەڵکی کوردستان جەماوەری برسی کوردستان کە هاتە سەر جادەکان ڕۆیشت مەقەڕی پارتی و یەکێتی و گۆڕان و ئیسلامی و هەرچی دەستی کەوت سوتانی و ئەمانە بە تەنها لە شێوازی حوکمداری یەکێتی و پارتی ناڕازیە؟ پێم خۆشە جوابی ئەو پرسیارەم گوێ لێ بێ لە ئێوەوە. ئەزانی کاک شەماڵ ئێستا ئێمە لە لە هەرێمی کوردستانە لە ناو تێکەڵەیەکە ئەژین کە من پێم وایە ڕەنگە لە تەواوی دنیاە هاوشێوەی زۆر دەگمەن بێت کە ئەم تێکەڵەیە لە زۆر شوێن یعنی ئەوەی کە پێی ئەڵێی لە هەر لە هەر شوێنێکەوە ئەیگری هەڵئەوەشێت یعنی هیچ جێگەیەک نییە بڵێی ئەم شوێنە بە دروستی ماوەتەوە و خەڵک نیگەران نییە لەمەیان لە هەموو شتێک خەڵک نیگەرانە بەڵام لە کۆیا کەیتەوە سەری نیگەرانەکانی بۆ نمونە ئەمە پێویستیەکان یعنی بەپێی گرنگترین پێویستیەکانی مرۆڤ بژێوی لە پێش هەموویەوەیەتی کە تۆ پارەت هەبێ بتانی بژیت و ترسی برسێتیت نەبێ و ترسی نەبوونی پارەت نەبێ بۆ چارەسەرکردن یعنی ئەمە بۆ خۆی وە هەر بۆ خۆی دەستبردن بۆ ئەو مافە مافی موچە و ڕاگرتنی موچە و کەمکردنەوەی موچە ئەمە بۆ خۆی یەکێکە لە بابەتە زۆر مەترسیدارەکان لە هەر شوێنێکە لەبەرەوەی تۆ لەم ڕێگەیەوە قوتی خەڵک ئەبڕی برسی ئەەکەیت تینووی ئەەکەیت زۆر زۆر لایەنی خۆشگوزەرانی لێ ئەگریتەوە کە ئەمە پێویستیە سەتایەکانی مرۆڤە ئەگەر ئێمە لەمەوە سیرکەین ئەم پێویستیە سەتایانی مرۆڤ لە مەترسیایە لە هەرێمی کوردستانە لە دوای ئەوەوە کەیتە یەتە سەر ئەوە ئەگەر ئەم ئەمەش دابین بکرێ بۆ نمونە بە دوو مانجارێ خەڵک ڕابێنن لەسەر ئەوەی کە بە دوو مانجارێک نیو موچەی بەنێەوە ئەم زۆرینەی خەڵک لەسەر ئەمە بەرنامە و ژیانی خۆی ڕێکخا یەیتە سەر ئەوە ئەم حکوومەتە یا ئەم دەسەڵاتە توانای دابینکردنی خزمەتگوزاریە سەتایەکانیشی نییە ئەوە تا بە نمونە من لە سەرەتای ئەم بەرنمەیەوتم ئەگەر قەتع بوو من نازانم چکە بەرنامەی کارەبا چۆنە ڕەنگە کارەبا ببڕێ بەو مانایی کە خەڵک لێرە دڵتەمین نییە لە کارەبا لە ئاو لە ڕێگاوبانی یعنی ئەوە چەندین ئەگەر ئێوە ئاگاداری ڕووداوەکانی هاتوچۆ بن چەندین کەس بەهۆی ئەم خراپی ڕێگاوبانانە بەهۆی نەبوونی سیستمێکی هاتوچۆی تەواوەوە گیان لە دەست ئەیا بریندار ئەبێت لە هەر بوارێکی ترا ئەیگری لە هەر بوارێکی ترا لێرە ئینسان تاک ڕۆژ بە ڕۆژ ڕووبەڕووی چەندین گرفت و قەیران ئەبێتەوە ئەمە هەمووی ناڕەزایەتی دروست ئەکا بەیەکەوە ئەمە هەمووی باری شانی خەڵکەکان قورس ئەکا یانی لەم بەس لەم دوو ساڵەی دواییە حاڵەتەکانی خۆکوشتن بە ڕێژەیەکی بەرچاو بەرز بۆتەوە کە ئەم پیاوە لەبەر قەرزاریەکی زۆر خۆی کوشت ئەمەیان لەبەر ئەوەی پارەی پێ نیە مناڵەکانی بەخێوکا خۆی کوشت ئەوەیان تووشی نەخۆشی دەروونی بوو خۆی خنکان یعنی دەیان حاڵەت کە جیا لەوەی کە ئەو کەسە بۆ خۆی ئەمرێ و کۆتایی بە ژیانی ئەهێنێ بوونی ئەم حاڵەتانە وە زیادکردنیان با بڵێین فشاری دەروونی لەسەر تێکڕایی تاکەکانی کۆمەڵگا یا زۆرینەی تاکەکانی کۆمەڵگا دروست ئەکا کە ئەم فشارە دەروونیانەش بۆ خۆی جارێکی تر بارگرانیە و ناڕەزایەتیەکان زیاتر بەرەو سەرەوە ئەبات بۆیە خەڵک و بەتایبەتی گەنج لە ئێستایا ناڕازیە لە یەکێتی و پارتی کە ئەوە سی ساڵە پێکهێنەری حکوومەتن ناڕازیە لە گۆڕان کە ئێستا شەریکی ئەو دوو حزبەیە لە حکومڕانیە و تووڕە و ناڕازیە لە کۆی پارتەکانی تریش کە ئەگەرچی بەشدار نین لە حکوومەتە بەڵام لە دەرەوەی ئەو حکومڕانیە نەیانتوانیوە فشارێک بن هێزێک بن بۆ گۆڕینی ئەو دۆخە واتە ڕازیبوون و ناڕازیبوونیان هیچ لە ناڕەزایەتی و لە باری قورسی ژیانی خەڵک ناگۆڕێ بۆیە بەقەدەر ناڕەزایی و تووڕەیان لە حزبەکانی دەسەڵات ناڕەزایی و تووڕەیان لە حزبەکانی دەرەوەی دەسەڵاتیش لە کۆی شتەکان بە کۆ ناڕازیە ئەمەلێکی نەماوە ئەگەر ئەمەلێکی بمێنێ بە ئەکیدی پەنا نابات بۆ سووتاندنی بارەگایەک کە ئەزانێت هیچ لە ژیانی ئەم ناگۆڕێ ئەچێت لەگەڵ ئەو هێزەیە ئەبێ پشتیوانی ئەو هێزە ئەکات کە ئەتوانێت گۆڕانکاری بۆ بێنێتە ئارا بەڵام ئێستا زۆرینەی خەڵک بێ ئومێدە لەوەی کە هێزێک هەبێ شوێنێک هەبێ خەڵکانێک هەبن کە بتوانن ئەم ناڕەزایەتیانەیان کەم بکەنەوە یا کار بکەن بۆ نەهێشتنی ئەو ناڕەزایەتیانە. بەڵێ من پەیمان خان لەوە واوەتریش یانی ئەوە دیارە کە ئێستا بەڕێزتان ئاماژەتان بەوەیا کە وەختێک چووە دە ئەحزابەکان مەسەلەن مەقەڕی ئەحزابەکانیش ئەسووتێنێ و ئەوانەش کە حتا لە دەرەوەی دەسەڵاتن و خۆشیان بە ئۆپۆزیسیۆن ئەزانن ئەوانیش قبوڵ ناکە دیارە لە کۆی ئەو شتە ناڕازیە کە پێی وترێ دەسەڵات لە کوردستانە هەر تەنها لە حکومەت ناڕازی نییە هەر تەنها حکومەت نییە کە بۆتە جێگەی ڕەخنەی ئەو، ئەو ڕەخنەی لە هەموو ئەم ئەمە هەیە لە سەر تا خواری، لە ئۆپۆزسیۆنەکەشی، لە پەرلەمانەکەشی، لە دام و دەزگا ئیداریەکەشی، لە سەرۆکایەتی بەڵێ. ببورە لەبەر ئەوەی خەڵک تێگەیشتووە کە شتێک نییە ناوی حکوومەت بێ و شتێکی کە ناوی حیزب بێ حیزب و حکوومەت یەک شتە تەواوی تەواوی جومگەکان حیزب بەڕێوە ئەبا و حکوومەتی بۆ ڕووکەشی هەرێمەکە پێناوە ئیدامەی پێ ئەیا. بەڵێ دا منیش مەبەستم ئەوە بوو یانی ئەو باسی ئێوە وەکو مەسەن کۆنگرەی دەنگە ناڕازیەکان کە قسە لەسەر لابردنی حکومەت و هێنانی حکومەتێکی تەکنۆکراتەکەن لێرە دووبارە لە بەرەوڕووی ئەو پرسیارە ئەوەستێتەوە ئاخ ئەم حکومەتە تەکنۆکراتە چۆن چۆنی ئەتوانێ بژی چۆن ئەتوانێ پۆلیسێ موحاسەبە کا چۆن ئەتوانێ پێشمەرگەیە ڕابگرێ کە قەمعی خەڵک نەکا چۆن ئەتوانێ داهاتی گومرگەکانی سەر سنوورەکان چۆن ئەتوانێ لە بەرامبەر فڵانە مەسئولی بەرزی حیزبا لەو لەو ناوچە دیاری کراوە کە وتێتی لە ڕێگەی منەوە نەبێ هیچ کۆمپانیایەکی نەوت لێرە نەوت دەرنانێت چۆن ئەتوانێت لە بەرامبەر ئەوانەیە بوەستێتەوە یعنی ئەمە مەسایلێکن ئەوەی کە لە کوردستانە هەیە شتێک تۆزێ پێچیدە و جیاوازە بەڵام من واوەتر لەوەش واوەتر لەوەش من وای ئەبینم کە جەماوەری کوردستان هەقیانە لە ڕاستیا تووڕەشن لە هەموو ئەوەی کە لەبەری ڕەنجی ئەوان دەوڵەمەنە بێ ئەزانی چۆنە خۆ ئێستا باسی موچە موچە بڕینەوە نیە من من کە سوکارم هەیە لە کوردستان و بەردەوامی هەواڵم پێگا ئەوانە بۆ نمونە بانقی کوردستان بانقی کوردستان بانقێکی ئەهلیە سەر بە حکومت نییە موچەش لە بەغاوە وەرناگرێ و ناشبێ موچەهین بێ بە چ دەلیلێک مووچەی مۆزەفێکی ئەوێ کە 500 هەزار دینارە کەم ئەکرێتەوە کرێ بە 250 هەزار دینار. بە چ دەلیلێک ئەو هینانە ئەپچڕێ؟ یانی باسەکە لەسەر هەر ئەوە نییە کە چینێکی دیاریکراو لە دەسەڵاتداران حکومەتداران حاکمداران ئەم کاراکە نا چینێکی دیاریکراو کە باڵادەستە لە کوردستانە و مەسەلەن لە پەنا یەکێتی و پارتیا وەختی خۆی جەلال تاڵەبانی وت نازانم چەند دە ملیاردێری وت 20 ملیاردێری وت شتێکی ئاو ئەوانەی ئێستا کەس نازانێت چەندین ملیاردێر لە شارەکانی کوردستانە هەڵتۆقیون و ئەمانە هەموو ئەمانە بە پارەی سەروەت و سامانی ئێمە دەوڵەمەند بوون ئاخر یعنی وە بەڕاستی سوالیشە بۆ بێ خەڵک ملیاری دۆلاری هەبێ من تێناگەم یعنی ملیارێ دۆلار بۆ ئەبێ کەسێک لە یەک داقە نەفەر تەحەکوم بەوە بکا کە یەک تاکە ملیار دۆلاری هەبێ بۆ چیەتی ئەمە ئەگەر خواردنی بەری ڕەنجی خەڵکی تر نییە ئەگەر ئەمە زەوتکردنی ئایندی خەڵکی تر نییە ملیارێ دۆلار زۆر زۆرە ئاخر بۆ هەموو شتێک زۆرە ملیارێ دۆلار و ناکرێ بە هیچ جۆرێک لە جۆرەکان ئەمە بێ بە بڕوای من خەڵک لەمانەش ناڕازیە یعنی خەڵک لە ماهیەتی چینایەتی و دابەشبوونی چینایەتی لە کوردستانە ناڕازیە گەنجە ئەڵێ لەسەر جادەکان پێڵێن ئەڵێن بۆچی واکەی بۆ مەقەڕە سووتێنەوەڵە ئەڵێ قورسترین ئیشم بۆ بدۆزەرەوە بیکەم ئەم کارە ناکەم من بۆچی تووڕە نەبم بۆ نەیەم دنیا و دار و بەرد بەسەر یەکا نەدەم و بیسووتێنم کە من تەواوی مەعاشی ساڵێکی باوکم جووتێ پێڵاوی کوڕی مەسئولێک ناکا کە ئێوارەیەک لە پێکا ئێوارەی داهاتوو لە پێی ناکا تەواوی مەعاشی ساڵێکی باوکم ئەوەنە ناکا ئاخر ئەمانە ئەمانە فەواریقێکن یعنی بەڕاستی ئەو جیاوازیە چینایەتی کە لە کوردستانا هەیە ممکنە لە شوێنێکی وەکو هندستانا هەبێ مومکینە لە شوێنێکی وەکو مەسەلەن چوزانم کۆڵۆمبیا و مەکسیکۆ ئەو جێگایانەی کە ئیتر هیچ یاسایەکی تیا نییە و نیە عەساباتی مافیا و ئەوانە بەڕێوەی بەن وانە مومکینە لەو شوێنانەیە هەبێ ئەوەی لە کوردستانە هەیە و جیاوازە چینایەتیە زۆر زۆر فەزیعە و ئەمە سەرچاوەی ناڕەزایی خەڵکە بەڕاستی ئەگەرچی خەڵک لە شیعارەکانی خۆیان لە دروشمەکانی خۆیان ڕوو بە یەکێتی و پارتیە بە دەرەجەی یەکەم بەڵام ناڕەزایی جەوهەری ناڕەزایی خەڵک ئەمەیە ئەگەر نا هەر ئەم یەکێتی و پارتیە بوو تاڵانیشیان ئەکردین ماڵی خەڵکیشیان ئەبردوانە ڕۆژگارێک کە ئێمە هەموومان پێکەوە بە دەرەجەیەک فەقیر بوون و ئەوانە ئەو شیعارانە ئەیخوارد سەری بەرز بۆ موچە نەوی مەکە و دەرگا و پەنجەرەی ماڵەکە و بفرۆشە و ئەوانە بۆی کەوا گوزەران دابین کەیتوانە بەڵام ئیتر چیتر ناخوا لەبەرئەوەی جەماوەر ئەبینن کە ئێمە لە سیستەمێکی زۆر نابەرابەر و نایەکسانە ئەژین زۆر سیستەمێکی ناڕەوایە ئەژین. با بینە سەر ناڕەزایەکان پەیمان خان من پێم خۆشە بزانم ئومێدی تۆ بەم ناڕەزایانە چییە ئایا ئەم ناڕەزایانە پۆتێنسیەل یاخود توانایی قودرەتێکی کامینی وایان هەیە کە بتوانن بە سەرەنجام بگەن بە سەرکەوتن بگەن ئایا ئەکرێ فراوانتر ببنەوە ئەکرێ مەسەلەن چۆن بڵێم ڕێکخراوتر بێنە دەرەوە چۆن ئەم کارانە ئەکرێ تێڕوانینی ئێوە چێ لەم بابەتەوە کاک پێشەوا خۆی لە واقعا کە ئەوانەی کە جەنابت گوتە کە هەمووی لە ناو هەرێمی کوردستانا بوونی هەیە کە ناعەدالەتیەکی زۆر هەبوو کە چینایەتێکی وا بەرفراوان هەبوو کە خەڵک لە هەموو شتێکی ناڕازی بوو واتە هیچ ئاسۆیەکی بۆ خۆشگوزەرانی نەبوو هیچ ئاسۆیەکی بۆ ژیانێکی شەرەفمەندانە نەبوو و لە بەرامبەریشا لە بەرامبەریشا هیچ نیەتێک بۆ چاککردن و کۆتایی هێنان بەم دۆخە نەبێ هیچ نیەتێکی ڕاستەقینە بە ئەکیدی ناڕەزایی تایە زیا ئەبێت و ئەم زیادبوونانە تەقینەوەی لێ ئەکەوێ یعنی ئەگەر لە هەرێمی کوردستانە یەک کەس خۆی نەکا بە خاوەنی ناڕەزایەتیەکان یەک گروپ دروست نەبێت، یەک پارتی سیاسی دروست نەبێت، هەر بەردەوام بوونی ئەم شێوازە لە حوکمڕانی و بەردەوام بوونی ئەم ناعەدالەتیانە و لەگەڵیا کەڵەکەبوونی ناڕەزایەتیەکان و کەڵەکەبوونی ناعەدالەتیەکان و کەڵەکەبوونی ئەم با بڵێین خراپی دۆخی ژیانە لەسەر تاک بۆ خۆی ئەو تەقینەوەیە دروست ئەکات یعنی ئێمە بیڵین یان نیڵین بەڵام لە هەموو دنیاە ئەوەی کە کۆمەڵێک خەڵک یان نوخبەیەک ئەیەوێ شان باتە بەر ئەوە بۆ ئەوەیە کە ئەو تەقینەوانە وا نەبێ کە ئەوترێ تەڕ و وشک بەیەکەوە بسووتێنرێ کە ئەو سەری دیار نەبێ کە لە خراپەوە بۆ خراپتر نەڕۆی کە بە ئاراستەیەک بێ بتانی. تەقینەوەیەکی سوودمەندانە بێ لە بەرژەوەندی گشتیا بێت و لە زەرەری ئەو فیئە کەمینە حوکمڕانەیە بێت کە هەتاکو ئێستا سوودمەند بوون لە حوکمڕانی هەرێمی کوردستانە. بۆیە بە ئەکید من بۆ خۆم ڕاستە تەسەور ناکەم لە ماوەیەکی زۆر نزیکە بتانی هەموو ئەو پایە زۆر بە قوتانەی یەکێتی و پارتی دایان کوتاوە لە ماوەی سی ساڵە بتانی بە ماوەیەکی زۆر کام یا لە چەند ڕۆژ و هەفتەیەکە هەڵی تەکێنیت، بەڵام بە ئەکیدی دڵنیام لەوەی دڵنیام لە چەند شتێک، دڵنیام لەوەی کە یەکێتی و پارتی بە هیچ جۆرێک چاکسازیان پێ ناکرێ و بە هیچ جۆرێک ئەهلی ئەوە نین کە لەسەر هەڵەکانی خۆیان بوەستن و داوای لێبوردن بکەن و ئەوەی بردویانە بیگەڕنەوە و لەم دەسەڵاتە بچنە دەرەوە لەبەر ئەوەی زەرەرێکی زۆریان لە خەڵک گاوە. یعنی ئەمە زۆر زۆر دڵنیام لەوە. زۆر دڵنیام لەوەی کە بەوەشەوە بەو حاڵەتەشەوە ئیدامەی یا درێژە پێدانیان بە دانی مووچە و بە پێشکەشکردنی خزمەتگوزاری پێ ناکرێ لە ئاستێکی زۆر کەم و بچووکیشە و دڵنیام لەوەی کە بارودۆخی عێراقیش کە ئێمە هەرێمێکی فیدراڵین لەوە بەرەو باشی ناڕوات هەتایە بەرەو خراپی ئەڕوا وە خراپی ئەو کاریگەری لەسەر هەرێمی کوردستان ئەبێ لەبەر ئەم سێ دڵنیاییە زۆر زۆر دڵنیام لەوەی کە دەنگە ناڕازیەکان ئەمڕۆ بێ یا سبەینێ بێت یا ساڵێکی کەوێ ئەگاتە جێگەی خۆی و ئامانجی خۆی ئەپێکێ بەڵام گرنگە لەم فەترە زەمەنیەیە بن و بەرچاویان ڕوون بێ و بزانن پرسیارێکم بە خەیاڵا هات لێرەیە پرسیارێک و سەرنجێکم بە خەیاڵا هات لێرەیە کە حەز ناکەم تێپەڕێ پەیمان خان لە باسەکەتانە و لە پەیامەکەتانە لە جەرگەی وەختێکە کە دەسەڵات جەماوەری بە توندوتیژی تاوانبارە کردو ئەوانە لە گەرمەی ئەم تۆمەتباریە لە گەرمەی ئەوە کە ئێستا بۆ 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 ئاگاداری بەڕێز دیارە بەڕێزت لە من باشتر ئاگاداری تۆوانە بەڵام بۆ ئاگاداری هەموو بینەرانی کە بینەری ئەم بەرنمەی ئێمە لایەزال ژمارەیەکی زۆر دەیان کەس لە زیندانەکانی یەکێتیا ماونەتەوە کە لەو پیشاندانە گیراون و ئازاد نەکراون ئەوە ینی ئەوەی نەکە ینی لە گەرمەی ئەم تۆمەتبارکردنەی خەڵکا بۆی کەوا شتیان سووتان و توندیژیان کردو ئەوانە ئایا ئەو پەیامەی ئێوە کە ئێمە بە ڕێبازی ناتوندوتیژی ئەم کاراکەین و ئەوانە چۆن باسی کەم من پێم خۆش نییە کە ینی بە جۆرێک بڵێم کەلیمەیەکی هین هەیە عەربی هەیە تەنەسڵ یعنی بە جۆرێک پاکانە کەلیمێکی ناخۆشەوە بڵێم نا وا ناڵێم بەس جۆرێک خۆ هین خۆ بێبەری کردن خۆ بەری کردن لەوەی کە دوور کەوتنەوە چۆن پەرێزدانان لە نێوان خۆتان و جەماوەران نەبوو یانی ئێوە بەم بەم کەلیمەیەتان بەم پەیامی ناتوندوتیژیە نەتانەوت کە دەسەڵات ڕاستەکا کە خەڵک توندوتیژە و ئێمە ڕێبازێکی تر ئەگرینە بەر و ئێمە ڕێگایەکی تر ئەگرینە بەر بەڕاستی ئەم مەعنایەی لێ نەئەکەوتەوە ڕێبازی ناتوندوتیژی ئایا بەڕاستی بەو تەعریفەی کە بەڕێزت کردت بەو تەعریفەی کە من و تۆ لەسەر یەکێتی و پارتی متەفقین بەوەی کە ئەمە دوو کۆمپانیای چەکدارن هەم پارەیان هەیە هەم چەک هەم ئیعلام هەم دامودەزگای سیاسی یانی نەک تەنها قتاعێکی دیاریکراوی کوردستان تەواوی کوردستانیان قۆرخ کردووە بە ئابووریەوە بە سیاسەتەوە بە دامودەزگای تەسلیحیەوە بە هەموو شتێکەوە ئایا ڕزگاربوون لە دەسەڵاتێکی لەم چەشنە بە ڕێبازی ناتوندوتیژی مومکینە؟ ئایا ئەگەر ئێمە دەسەڵاتی سیاسیش لە یەکێتی و پارتی بسێنینەوە لە ڕێگەی دەسەڵاتە ئابووریەکەیەوە ناتوانێت ناچارمان کا بە ملکەچی؟ ئایا ئەگەر دەسەڵاتە ئابووریەکەی لێ بسێنینەوە ئەتوانین دەسەڵاتە سیاسیەکەی بێڵینەوە؟ ئایا ئەمانە هەموویان بەیەکەوە هەڵنەپێکراون؟ وە ئایا هەموو ئەمە ناکاتە ئەوەی کە ئێمە پێویستمان بەوەیە نەک تەنها سیاسەت، نەک تەنها لە ڕووی سەربازیەوە، لە ڕووی ئیقتیسادی و لە ڕووی کۆمەڵایەتیەوە لە هەموو ناحیەکانەوە ئێمە ئەمەی کە هەیە ئێستا هەڵیتەکێنین، ڕایماڵین و لای نێین و شتێکی نوێ لە جێگایا دابمەزرێنین و ئایا ئەمە بەبێ توندوتیژی مومکینە؟ ئایا ئەکرێ بە شێنەیی ئەمە بکرێ؟ من دیارە بۆ خۆم لایەنگری توندوتیژی نیم و من بۆ خۆم لایەنگری ئەوە نیم کە گەنجی کوردستان ئەڕوات دام و دەزگاکان ئەسوتێنێ لە جێگای ئەوەی بیکا بە شوێنی حەوانەوەی خۆی بیکا بە شوێنی مومارەسەکردنی ئیداری خۆی بڵێ من لە جێگای قایمقام قایمقامم من لە جێگای مدیر ناحیە مدیر ناحیەم من لە جێگای دام و دەزگایەکە لێرە حوکمی کردووە حوکمەکەم و ئەوانە ئەوە ناڵێ ئەچێ ئیسوتێنێ ئەمە بۆ خۆی جۆرێک بێ ئومێدیە من لەگەڵ ئەوەیا نیم بەڵام لە هەمان کاتا ئایا ئەو شێوازە لە ناتوندوتیژی ئەتوانێ وەڵامدەرەوە بێ و بە تایبەتی جوابی ئەو پرسیارە بەرەوە ئایا ئەوە جۆرێک خۆ خۆ بەریکردنی ئێوە نەبوو تەبەڕات بوونی ئێوە نەبوو لەو حەرەکەتەی کە لەسەر جادە ڕووی ئەدا؟ بەڵێ کاک شەماڵ ئەوەی حەتمەن خۆ تێگەیشتنەکان و لێکدانەوەکان هەمووی وەکو یەک نییە بەپێی جیاوازیەکانی بیرکردنەوە لێکدانەوەکانیش ئەگۆڕێت بەڵام ئەوەی کە ئامانجی ئێمە بوو یاخود ئەوەی کە لە دوای ئەو پەیامەوە بوو بە هیچ جۆرێک خۆ بێبەریکردن نەبوو لەوەی کە هەیە لە هەرێمی کوردستانەوە بە پێچەوانەوە خاوەندارێتی کردن بوو لەو گەنجانەی کە ئەیانویست بە ناوی توندوتیژیەوە بیانخەنە زیندانەکان و کەسیش نەبێ قسەیان لەسەر بکات لەبەر ئەوەی بوترێ ئەمانە گێرەشێوێنن. یعنی لەو کاتەیە ئێمە بۆ ئەو کاتە بانگەوازمان لەو کاتە نزیکەیە بانگەوازمان بۆ خۆپیشاندانێکی ناتوندوتیژ کرد. ئێمە ئەگەر جەنابت بگەڕێیتەوە سەر کۆنگرە ڕۆژنامەنووسەکە ئێمە بە هیچ جۆرێک باسی ئەوەمان نەکرد کە ئیدانەی ئەو توندوتیژیانە ئەکەین کە ڕوویاوە لەبەر ئەوەی ئێمە پێمان وایە ینی من بۆ خۆم پێم وایە لانی کەم با بە ناوی خۆمەوە قسە بکەم من پێم وایە کە بەشێکی گەورەی ئەو توندوتیژیانەی کە لە خۆپیشاندانەکانی با بڵێن ئەخیرا ڕوویە بەشێکی زۆری یەکێتی خۆی یەکێتی و پارتی خۆی بوو بەشێکی زۆری بۆ ناشرینکردنی ناڕەزایەتیەکان، بۆ ناشرینکردنی خۆپیشاندانەکان و بۆ ترساندنی خەڵک لە وەکو ئەوەی چۆن حوکمی ئیعدام هەیە لە قانونا بۆ ئەوەی بەربەستێک بێت لەوەی کە ئەو جۆرە تاوانانە خەڵک بسڵەمێتەوە لێی، ئەمانیش ئەم جۆرە شێوازەیان هێنایە ئارا بۆ ئەوەی خەڵک بسڵەمێتەوە لەوەی کە بڕواتە ناو خۆپیشاندانێکەوە و ڕێ بگرن لە فراوانبوونی خۆپیشاندانەکان، جگە لەوەی کە لە هەندێ حاڵەتا من چەندین جار ئەم نمونانەم لە لە دانیشتنەکانە و لە قسە و باسەکانە کردووە کە هێناوەتەوە بە نمونە دوایین خۆپیشاندانەکانی ئەمریکا لەسەر کوشتنی کەسێک لە ئەمریکایە دەیان جۆری توندوتیژی لێکەوتەوە، سووتان و تاڵانکردنی دەیان جێگە و شوێنی تایبەتیشی لێکەوتەوە نەک بە تەنیا هی حکوومی. بۆیە ناڕەزایەتی وەخت کە تۆ ئەڵێی خەڵک ئیتر هەتاکو ئێرەی هاتووە لە ناڕەزایەتیە و ئەیەوێ تەعبیر بکا لە ناڕەزایەتیەکەی و ئەم حوکمڕانیەی بەدڵ نیە یەتە سەر جادە، بە ئەکیدی چۆن دەسەڵات غازی فرمێسک ڕێژ بە ڕێژەیەکی زۆر گەورەتر کە ئەچێتە چوارچێوەی توندوتیژیەوە بەکار ئەهێنێ وەکو چۆن داری کارەبایی بەکار ئەهێنێ کە توندوتیژیە و لە قانونا ڕێگەی پێنەدراوە بە هەمان شێوە خەڵکەکە کە ناڕازییە و حەق بە لای ناڕەزایەتیەکەی ئەوەوەیە داکۆکی لە خۆی ئەکات کە ئەوە داکۆکی کردنێکی شەرعیە لە مافی خۆی بۆیە هیچ کات هیچ کات ئەمانە یاخود ئەو کاتێک کە کۆمەڵێک گەنج سیارە ئەسووتێنن بارەگایەک ئەسووتێنن ئەمە مانای ئەوە نییە کە ئەمانە گەنجێکی بێباکی نامەسئولن گەنجێکن کە دڵیان بە هیچ ناسووتێ، هەست بە بەرپرسیارێتی ناکەن، نەخێر ئەو توڕەیە، ئەو ناتوانێ بژی، ئەو ڕۆژانە لە سۆشیال میدیا کوڕی بەرپرسەکان و برازا و خزم و کەسوکاریان ئەبینن کە هەریەکەیان خاوەنی کۆمپانیایەکە، هەریەکەیان خاوەنی چەندین کچە مۆدێل و کوڕە مۆدێلە، ئەمەش گەنجە لە تەمەنێکایە کە هەڵچوون و داچوونە دەروونیەکانی زۆرن و خێران و وای لێ ئەکات کە هەندێ جار هەڵسوکەوتەکانی لەژێر کۆنتڕۆڵی خۆیا نەبێت، بۆیە هەموو ئەمانە ئەگەر حوکمڕانییەکی ڕەشید هەبێت، ئەگەر دەوڵەتێکی عادل هەبێ، نە ئەم گەنجە و ئەم خەڵکە ئەگاتە ئەم دۆخە و نە ئەم دەسەڵاتەش بەم جۆرە ڕووبەڕووی ئەبێتەوە. بۆیە ئێمە ئەو کاتەی کە هەستمان بەوە کرد کە لە ڕێی کۆمەڵێک هاندانی حزبیەوە بۆ ئەوەی تووڕەیی و دۆخی خراپی گەنجان بقۆزنەوە و زیاتر تووڕەیان کەن و هانیان دەن بۆ ئەنجامدانی توندوتیژی و دواتر لەو ڕێگەیەوە خەڵک سارد بکەنەوە لە خۆپیشاندانەکان، ئێمە ویستمان ئەو گەنجانە ئەو گەنجانە بێخاوەن نەبن و بە تەنیا ئەوان نەبن کە ڕووبەڕووی ئەو دەسەڵاتە ئەبنەوە. لە لە ژێر ناوی کۆنگرەی دەنگە ناڕازیەکانە ئێمە خاوەندارێتی لە خۆپیشاندانێکی گەورە بکەین و ئەوە ڕابگەیەنین کە خۆپیشاندانێکی ناتوندوتیژ ئەبێت کە ئەمە نیەتی ئێمەیە نیەتی ئێمەیە بۆ خۆپیشاندان کە ڕێگە لە دەسەڵات بگریت بەوەی کە ڕێگرت بێت لە ئەنجامدانی ئەو خۆپیشاندانە. ئەمە تەنیا ئامانجی ئێمە بوو لەو پەیامە نەک ئەوەی خۆمان بێبەری بکەین لە گەنجان. بەڵێ بەرحاڵ پەیمان خان وەختەکە زۆر بە خێرایی ئەڕوات دیارە قسە و باسەکانمان قسە و باسەکانی بەپێزن زۆر زۆر خێراتی ئەپەڕێوانە فریا ناکەوین هەموو شتەکان بە بینی باس بکەین بە تەفسیل و وردی باس بکەین بەڵام بەرحاڵ من خاڵێک کە ماوەتەوە سەبارەت بە ڕێکخستنە سەبارەت بە ئەوەیە کە ڕێکخستنی ئەم ناڕەزاییانە و ئومێدەوار بوون بەوەی کە ئەم ناڕەزایانە بە سەرەنجام بگا یعنی من مەبەستمەوەیە لە بەڕێزە بپرسم کە چۆن چۆنی ئیمکانی هەیە کە ناڕەزایەکان بگا بە جێگایەک ینی بە شێوازێک ڕێکخراو بێ کە دیارە بەشێک لەو لەو شتی کە پێوترێت توندوتیژی کە من نازانم توندوتیژی ینی بەڕاستی حقەتیش بڵین و ئەوانە ئەوەی کە پێوترێت توندوتیژی کراوە جا بەڕێز دەڵی یەکێتی و پارتی خەڵکیان نردووە مەقڕەکانی ممکنە سووتان بێ و دەستیان هەبوو لەوەیە بەڵام هێشتا توندوتیژی لای من ینی ئینسان کوشتن تەواوی ئەو خۆپیشاندانەی کە کرا لە غەیری مەجموعەیە تەسەڕوفات کە لە هینا کرا کە نازان بەشێک ناشەقی مستحق لە هینا لە سەیسایەقا لە کادرێکی پارتی لە غەیری ئەوە یعنی هەتا توندوتیژی بەرامبەر بە ئەفرادی ئەم حیزبانە نەبینرا لە جێگایەک نەبینرا مەسەلەن ئەم خۆپیشاندەرانە بڕۆنە شەش سەر شوێنێک و ئەوانە بیانەوێت خەڵکەکانی ناوی لە بین بەرن لە ناوی بەرن ئەوان لە دژی ڕەمزی دەسەڵات شەڕیان کرد یانی توندوتیژی بە معنای ئینسان کوشتن کاری ئەوان نەبوو کاری بە پێچەوانەوە میلیشیاکانی پارتی و یەکێتی بوون ئەوان بوون ئەم توندوتیژیان بەرپا کرد بەڵام بە هەر حاڵ من بۆ بۆ ئەوەی کە دڵنیابین لەوەی کە ئەو شتێک کە ناوینرا توندوتیژی و ئەو جۆرە بێ ئرتیباتیە لە بینی شارەکانە و لە بینی نەکانە بە شێوازێک هاوئاهەنگتر بێ ڕێکخراوتر بێ دەبێت چی بکرێ و لە لایەکی ترەوە ئایا ستراتیجی ئێوە ئێوە بە چ ستراتیجێک بە دروست دەزانن بۆ سەرخستنی ئەم جوڵانەوە ناڕزایانیان ئەمە بێت لەبەر چاو بگرن کە ئێمە لە شوێنێکە ئاژینوانە کە دوو حکومەتیە دوو ئیدارەیە بژڵێن وانە ڕاز ناکەن هەروایە دوو ئیدارەیە ئەوی کە هیچ دەسەڵاتێک لەسەر پارتی لە پارتی لە منتیقەی پێچوانەشەوە ئێمە بە چ استراتیجێک ئەتوانین ئەم جوڵانەوەی بە سەرنجام بگەین من پێ خۆشە گوێم لە ڕای بەڕێزتان بێ دواتر من خۆشم تاقیبێکم هەیە لەم بابەتەوە بیڵێم بە تایبەت سەبارەت بە جوڵانەوەکە ئێوەش فەرموو. بەڵێ لە ڕاستیا کاک شەماڵ ئێستا لە هەرێمی کوردستانە و لە دەرەوەی هەرێمی کوردستانیش کۆمەڵێک خەڵکی زۆر زۆر لە هەموو تەمەنەکان لە ژن و پیاو هەن کە بەڕاستی خەڵکی دڵسۆزن و خەڵکێکی تێگەیشتون و خەڵکێکن لە هیچ کاتێکا ئامادە نەبوون ویژدانی خۆیان بفرۆشن و چاو داخەن لە ئاستی ناهەقیەکانا کە ئەمە بۆ خۆی دوو سیفەتی زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە هەر کەسێک بتوانێ بەرچاو ڕوون بێت کاتێک ئەتوانێت کە ویژدانی نەفرۆشت بێ و چاو لە ناهەقەکان دانەخات کە لەم کۆمەڵێک خەڵکی زۆر هەن و هەموو ئەمانە لە دەوری گروپ و با بڵێین تەشکیلەی جیاجیا ناوی جیاجیا کۆبوونەتەوە مامۆستایانی ناڕازی هەیە کۆمەڵێک ئەنجومەنی ناڕەزایەتیەکان هەیە یەک بەرەی خەڵک هەیە چەندین ناوی جیاجیا هەیە کە هەموو ئەم گروپانە لە تەنانەت لە هەولێر و دهۆکیش هەن کە ئەمانە کار ئەکەن لەسەر دروستکردنی ڕوئیایەک، کۆکردنەوەی دەنگە ناڕازییەکان کە ئەمانە بۆ خۆی وردە وردە بە دڵنیاییەوە وردە وردە جۆرێک لە تۆڕێکیان لێ پێک یەت ئەم تۆڕانە کە پەیوەندیان بەیەکەوە ئەبێت چونکە بە بڕوای من مەرج نییە ئەوەی کە ئەمڕۆ لە سلێمانی ئەبێ هەمان شت لە هەولێر ببێ و هەمان شتیش لە دهۆک هەبێ بەڵام گرنگە ئاگاداری و هەماهەنگی لە نێوان هەمویانە هەبێ و بە یەک ئاراستە بێ ئەوەی بۆ من و ئەوەی کە ئەو هاوڕیانەشمی کۆ کردوتەوە لە دەنگی لە دەوری کۆنگرەی دەنگە ناڕازیەکان ئەوەیە کە تۆ خاڵی سەرەتا ئەوە بێت کە تۆ ئەوەنە بەرچاوت ڕوون بێ. هەموو ناڕەزایەتیەکانت لە گۆڕینی ئەم دەسەڵاتە سیاسیە کورت بێتەوە نەک ئەوەی کە دانیشی داوای چاکسازی یعنی ئەبێت تۆ بڵێین حدێکی فاصل بۆ ئەم سی ساڵەی پێشوو و ئەمەی داهاتوو دابنێی و تێبگەیت لە ئەزموونی سی ساڵەوە کە ئەم دوو حزبە ناتوانن جیاواز لەوەی پێشوو درێژە بە هیچ جۆرێکی تر لە حکومڕانی بان یاخود گۆڕانکاری تیا بکەن بۆیە نابێ هیچ داوایەکت بە ئاراستەی گۆڕانکاری و چاکسازی لەم دوو حیزبە یاخود لەم دەسەڵاتە سیاسیە بێت لە هەرێمی کوردستانە بە بڕوای من ئەمە گرنگترین خاڵە کە کۆی ناڕەزایەتیەکان دەنگە ناڕازیەکانی لە دەور کۆبێتەوە چونکە ئەو کاتەی کە ئەمە بووە ستراتیجت و ئەمە بووە خاڵی سەرەکیت و ئەتوانی ئیتر بەرچاوڕوون ئەبی لەوەی کە هەنگاوەکانی داهاتووت بۆ هەڵوەشانەوەی ئەم دەسەڵاتە و پێشکەشکردنی بەدیلێک چۆن ئەبێ وە چی ئەکەیت لەبەر ئەوە گرنگترین خاڵ بەلای منەوە ئەوەیە کە ئێستا دەنگە ناڕەزایەتیەکان بتوانن لە بڵین لە فۆرمی تۆڕێکی هاوبەشە خۆیان ڕێکخەن و کۆ ببنەوە و ئامانجێکی هاوبەشیان هەبێت کە گۆڕینی تێکڕا و کۆی ئەم سیستمە سیاسیەیە و پێشکەشکردنی بەدیلێکی تازە بۆ بەڕێوەبردنی حکومڕانی. بەڵێ بەڵێ من پەیمان خان بۆ ئەم خاڵە من وا ئەزانم یەکێک لە کێشە و معزیلە ئەساسیەکانی پرۆسەی گۆڕانکاری لە کوردستانە نەبوونی ڕێکخراوە نەبوونی ڕێکخراو نەک بەو معنای ئەو هێزەی کە ئێوە ڕێکخرا پەلامار بات و ڕایماڵێ ئەم ئەم دەسەڵاتە ڕێکخراو نییە نا نەبوونی ڕێکخراوبوون بە معنای ئەوەی تۆ ناتوانی زەمانەت و ئیتمئنان بە جەماوەرێکی فراوان و بەرین لە کوردستانا بدەی کە ئایندەت لەمڕۆ باشترە بێ کە سبەینێت لەمڕۆ باشترە بێ زانی مەبەست چییە مەبەست ئەوەی لە هەموو شۆڕشێکا هەموو شۆڕشەکانی دنیا فراوانترین شۆڕشەکانی دنیا و ئەوانە نازانم 7% آخر آخر شۆڕش کە لە بەهاری عەرەبیا ڕوویا لە میسراوتیان 15% بەشداری کردووە بە معارز و بە ئەوەی کە ویستێتی ئاڵوگۆڕ بکە بە هەردووینە 15% ی مجتمع بەشداری کردووە یانی وا نییە شۆڕشەکان ئێمە پێمان وابێ کە ئەڵێن شۆڕشی جەماوەری بۆ نموونە شۆڕشی فەڕەنسا 50% شۆڕشی خەڵکی فەڕەنسا وا نییە می لە 7% تێنەپەڕیوە باشە بەڵام بەشی زۆری خەڵک بەشی زۆربەی خەڵک زۆربەیەکی سامتە زۆربەیەکی بێدەنگە و مهمترین شتێکە ئەوەیە کە ئەم زۆر بە بێدەنگە ئەم زۆر بە بێدەنگە هاوپشتییەکی بێدەنگانە لە هێزە گۆڕانخوازەکان بکا. ئەمە گرنگە. و ئەمە بە بە چی ئەکرێ؟ بەوەی هێزە گۆڕانخوازەکان ئیتمئنان بەوە بەن کە ئایندەی ئەم کۆمەڵگایە لەمڕۆی باشترە بێ. کە ئێمە ئەتوانین دام و دەزگاکانی دەسەڵات لە سبەینێیا دابڕێژینەوە. کە ئەگەر ئەم دەسەڵاتە ڕووخا و ئەوانە ئێستا مەسەلەن پچڕ پچڕ کارەبا دێتەوە دوو مانگ سێ مانگ چوار مانگ پێنج مانگ بێ کارەبا نابیت و کەس نەزانێت کەی کارەبا دێتەوە مجتمع تەعقیداتی هەیە بەڕاستی شەبەکەی تەلەفۆناتت هەیە شەبەکەی ئاوی پاکت هەیە شەبەکاتی مواصلاتت هەیە بە ئەنواع و ئەشکال شێوەوە ئەمانە هەمووی پێویستی بە ئیدارەکردنە پێویستی بە تەنزیمکردنە و تەنزیمکردنی ئەمانە پێویستی بە دام و دەزگایەکە و ئێمە لە کوردستانە ناتوانین پشت بەم دام و دەزگایە ببەستین کە لە کوردستانا هەیە لەبەرئەوەی هەر زۆر زۆر بە سادەیی لە مودیری مەکتەبێکەوە هەتاکو بەرزترین کاربەدەستی ئەم دەسەڵاتە ئەندامی ئەم حیزبانن وەک تۆ گەر ئەم حیزبانەت لابرد و ئەوانە ئێستا لە ئەمریکا کە دەسەڵاتە گۆڕێ ئەوانە بایدن دێت مەسەلەن پانزە ڕۆ 20 شەوی تر و ئەوانە پێم وابێ لە سەر تاسەری ئەمریکا 4000 مۆزەفە شتێکی ئاوایە گۆڕانکاری بەسەر دێ بەڵام تۆ گەر لە شاری سلێمانیە یەکێتی لە دەسەڵات خەیت و ئەوانە نابێ مودیری مەکتەب بێڵی ئەبێ هەموو مدیری مەکتەبەکان بڕۆنەوە بۆ ماڵ چونکە هەموویان یەکێتین مەبەستم ئەوەیە ئەم ئاڵوگۆڕە لەم دەسەڵاتەیە بەبێ بیناکردنی دەسەڵاتی ئایندە ممکن نیە و ئەمە بەبێ ڕێکخراوبوون ناکرێ و جێگای داخە کە ئەو گروپەی ئێوە لەم بابەتەوە من وازانم هیچ بەرچاو ڕۆشنیی نییە کە هیچ من جۆرێک لە جۆرەکان وای ئەبینمەوە کە کە بە جۆرێک بە خەڵک دەوترێ متمانە بە ئێمە بکەن ئێمە هەموو کارێکتان بۆ کەن یعنی لایەزال بکەرەکان ئیلیتێکی دیاریکراون کە بەرچاو ڕۆشنیان هەیە کە عاقڵن کە ئەزانن چیەکەن و ئەوانە جەماوەر بەس تەنها بۆیە هەیە چەپڵە لێبا ئەم جەماعەتە نا ئەم جەماعەتە دروستە کە ئەمەی کە لە دەنگە ناڕازەکانە کۆ بۆتەوە بە مۆراڵترە کەمتر لە گەندەڵیەوە ئاڵاوە، کەمتر لەوە ئاڵاوە لەم سیاسەتانەی هینەوە، بەڵام لایەزال مەنهەجەکە هەمان مەنهەجە. هەمان هینە ئێمە ئیلیتێکین ئێمە دام و دەزگاکانە گۆڕین و ئەوانە ئێوە لەسەرتانە پشتیوانی لە ئێمە بکەن کە خۆپیشاندانتان کرد داوا بکەن کە ئێمە ئەگەر وانە نەخشەی دەنگە ناڕازیەکان بۆ ئەم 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 ڕێکخراوکردنی ئەم هێزە چییە؟ و ئەگەر وانە بەڕێزت خۆت ئەندامی بزوتنەوەی گۆڕان بزوتنەوەی گۆڕان لە 2009 تا ئێستا هەیە 15 ساڵە 15 ساڵە تۆڕ دروستەکەوینەکە لە چۆن ئەو تۆڕانە بۆ دەرنەکەوتن؟ بۆ ئێمە ئەمە یەکەمین ناڕەزاییە ئەیکەین لە کوردستانا، بۆ لە 2011 ناڕەزایی نەبوو، خەڵک چل و ئەوەنە ڕۆژە لەسەر جادە نەمایەوە، کوا ئەو تۆڕ و پێکهاتانەی کە دروست بوون؟ بزوتنەوەی گۆڕان لە کوێیا و ئەم ئۆپۆزسیۆنە لە کوێیا دارێکی خستە سەر بەردێک بە قازانجی جەماوەر بەوەی کەوا جەماوەر ڕێکخراو بکا؟ هیچ. ئەسڵەن ئەوەی کە بیری لێ ناکرێتەوە ڕێکخراوکردنی خەڵکە و ئەمە یەکێکە لە نەقیسە گەورەکانی کۆنگرەی دەنگە ناڕازیەکان بە نەزەری من و ئەمە من لەم ڕوانگەیەوە ڕەخنەی زۆر زۆر جدیم هەیە من بە جۆرە لە جۆرەکان دووبارەکردنەوەی هەمان مۆدێلی ئەم دەسەڵاتە ئەبینم بەڵام بە شێوازێکی تر دیارە بێگومانم لەوەی بێگومانم لەوەی کە هیچ شتێک لە ڕووی مۆراڵی و لە ڕووی باسی گەندەڵی و ئەوانەوە ئەم جەمعە بەوەی کە دەسەڵاتەکە و حاکمەکان نابەستێتەوە ئێمە باش نییە خیتابی سیاسیمان لەگەڵ یەکا و لە ناکۆشیەکانمانە بێ بە خیتابێکی ئەخلاقی مەسەلەن ئەم کەسە وا گەندەڵە وا لەوە تێکەڵ بۆ ئەوانە ئەوە بە تەسەوری من تەسەورێکی نادروستە سیاسی بیر بکەینەوە سیاسی لە ڕەخنە ڕەخنە لە یەکتر بگرین باشترە بەڵام ئەمە تێڕوانینی منەوە ئەمە ڕەخنەی منەوە من پێم وایە ئەگەر ئەم کلیلەمان بەدەستەوە نەبێ ئەگەر ئەم موعزیلەی جوڵانەوە جەماوەریەکان لە کوردستانا چارەسەر نەکەین ئێمە ناتوانین بە ئایندە بڵێین ئومێدەوار بین و نەک هەر ئەوەش ئێمە لە بەردەم هەڕەشەیەکی زۆر گەوریان لە کوردستانە کۆمەڵێک ئاماژە هەیە لە کوردستانە کە ئێستا وەختم نییە بەڕاستی بچمە سەریان ئەگەر بیخوێنیتەوە من وا هەستەکەم کە ئەم کۆمەڵگایە زۆرتر و زیاتر بەرەو هەڵدێرەچێ و ئەگەر فریای نەکەوین ممکنە نموزەجێک بێتە پێشەوە بابەتی سووریا و مەسەن هەتا لە خراپتر لەوەی سووریاش ڕووبات و ئەمانە کە یعنی دوور نییە دوور نییە شتێکی لەم بابەتانە مەسیری کوردستان نەبێ من دووبارەیەکەمەوە کە معزلی ڕێکخراوبوون مەزیلێکی زۆر زۆر جددیە و من لەو بابەتەوە شتێک لە بەڕاستی لە کۆگرەی دەنگە ناڕازیەکان نابینم ئومێدەوار بووم وانە بێ دیارە ڕەخنەی تریشم لە بابەتی بەرنامە شتەکانیان هەیە بەڵام خاڵە بە نسبەت منەوە زۆر زۆر جەوهەریە من قسەکانی خۆم لێرا تەواوەکەم و دوا قسە و دوا وتە لەم بەرنمەیە بۆ بەڕێزت جێڵم بۆشت هەیە سەرنجەکانی من وەڵام بدەیتەوە فەرموو. بەڵێ زۆر سپاس کاک شەماڵ قسەکان تەواوە من لەگەڵیان چونکە نەبوونی ڕێکخستنێک لە دەرەوەی یعنی لە ناو دەنگە ناڕازیەکانە بۆ ئاراستەکردنی یەکێکە لە کێشە سەرەکیەکان بەڵام ئەوەی کە ڕێگر ئەبێ یعنی ئێمە بە نمونە قسەکەی جەنابت تەواوە ئێمە بە تەنیا کۆنگرەی دەنگە ناڕازیەکان وەکو باسم کرد لە سەرەتایە بۆ کۆکردنەوەی بەشێک لە یا زۆرینەی دەنگە ناڕازیەکانە کە بتانی لەم قۆناغەیە ناڕزایەتەکان ببیتە پێشەوە و لە هیچ شوێنێکە ئەگەر جەنابت تێبینیت کردبێ ئێمە نەمان تۆ کۆنگری دەنگە ناڕازیەکان با بڵین تەشکیلێکی سیاسیە یا پارتێکە یا بزوتنەوەیەکی سیاسیە لەبەر ئەوەی یعنی لەبەر خاڵێکی زۆر گرنگ ئەویش ئەوەیە کە جەنابیشت ئاماژەت پێیا لە ناو هەرێمی کوردستانە بە تایبەتی پارتە ئۆپۆزیسیۆنەکان و تایبەتتر بزوتنەوەی گۆڕان متمانەی تەواو نەهێشت بەرامبەر بە دروستبوونی هەر هێزێکی سیاسی نوێ یاخود هەر پارتێکی سیاسی بۆیە کاتێک کە تۆ دەست ئەبەیت بۆ ئەوەی کە هێزێکی سیاسی نوێ دروست بکەی ڕوبەڕووی ئەو بێمتمانەیە ئەبیتەوە کە هەمووی پێی وایە کە ئەمەش کۆمەڵێک خەڵکن کە ئەیانەوێت پێی ببنە ئەندام پەرلەمان یاخود کۆمەڵێک ئیمتیازات وەربگرن بۆیە لەم قۆناغەیە بەڕای من لەم قۆناغەیە گرنگترین شتێک کە بکرێ دروستکردنەوەی متمانەیە لە نێوان خەڵک و نوخبەی سیاسیە و دروستکردنەوەی متمانەیە بەوەی کە مەرج نییە هەموو ئەوەی کە ئەیەوێ شان باتە بەر ڕێکخستنی ناڕەزایەتیەکان کۆکردنەوەیان بۆ بەرژەوەندی بێ بۆیە ئەگەر جەنابت تێبینیشت کردبێ هەر لەو ڕاگەیەنراوەی ئێمەیە ئاماژە بۆ کرا کە هیچ کام لەوانەی کە لە دەوری کۆنگرەی دەنگە ناڕەزایەتیەکان کۆبوونەتەوە بەنیازی وەرگرتنی هیچ پۆستێک وە خۆکاندیدکردن نین چونکە ئەوەی کە قسە و باس بوو کە گوایە ئەمەش هەوڵێک بێ بۆ ئەوەی کە ئەوانە یاخود ئێمە خۆمان کاندیدکەین بۆ پەرلەمانی عێراق بۆیە بە بڕوای من بۆیە من ئەڵێم ئیشکردن بە ئاراستەی گۆڕانکاری بە شێوازێکی ناتوندوتیژ پشوودرێژی ئەوێت و تۆزێک، تۆزێک نا زۆر، تۆزێک زۆر سەبر و تەحەمولی ئەوێت کە ئەو کاتەی بۆ نمونە ئەمڕۆ خەڵک پێی وایە من ئەمەوێ خۆم بۆ پەرلەمانی عێراق کاندید بکەم کە پەرلەمانی عێراق هەڵبژاردنەکانی نزیکە ئەو کاتێک کە ئەیبینێ من هیچ نیەتێکم نییە نە بۆ پەرلەمانی عێراق نە بۆ پەرلەمانی لە دوای ئەو بۆ پەرلەمانی کوردستان خۆم کاندید بکەم ئەمە جۆرێک لە جۆرەکان ئەو پڕوپاگەندە و با بڵێین قسە و باسانەی کە بەشێکی زۆری هەر ئەم دەسەڵاتە بڵاوی ئەکاتەوە لەسەر کەسە ناڕازیەکان لەسەر خەڵکە لەسەر خەڵکە سیاسیەکان کە بە ئاراستەی ناڕزایەتی و بڵین ئۆپۆزیسیۆن بوونە کار ئەکەن بڵاوی ئەکاتەوە بۆ ئەوی درێژە بەو بێمتمانەییە با لە بەینی خەڵکە بۆیە من لە سەرەتایە وتم ئیشکردن بە ئاراستەی کۆکردنەوەی ناڕەزایەتیەکان و دروستکردنی کاریگەری و فشار پێش هەموو شتێک بڵین ئەوەی ئەوێت کە تۆ متمانە سەرەتا بەدەست بێنیتەوە لە نێوان خەڵک خۆیانە لە نێوان خۆیانەوە تێبگەن لەوەی کە ئەمە ئەوە نییە کە ئەم بێ ئومێدیە گەورەیەی دەسەڵات خستوێتیە بەرچاومان، هێشتا لەناو ئەم کۆمەڵگایە خەڵکانێک هەن کە چاکەی گشتیان ئەوێ و خەڵکانێک هەن کە ئەیانەوێت ئیش بە ئاراستەی بەرژەوەندی گشتیا بکەن، بۆیە ئەمە وەختی ئەوێ خەڵک تاقی بکرێتەوە کە بەوەی بزانێ من هاوڕێکانم چەندین تر ئایا لە نزیکترین فرسەتی بەدەستهێنانی پۆستە ڕۆین بەرەو ئەو ئاراستەیە یان نەخێر ئێمە ئەمانەوێ بە شێوازێکی کە و مۆدێلێکی کە و ستایلێکی کە لە سیاسەتکردن پێشکەش بکەین لە هەرێمی کوردستانە. بەڵێ بەرحاڵ پەیمان خان ڕەخنەکەی من تۆزێک لەوە واوەتر بوو من تەشکیک ناخەمە سەر نیەتی هیچ کام لە ئینەکان یان ڕەخنەکە من وای ئەبینم ڕەخنەی دروستتر لە ئەم ئەم تەشکیلە تازەیە ئەم تەشکیلەیە کە لە خزەمی ناڕەزایەکانە دروست بۆ ئەمانە و دیارە بە جۆرێ لە جۆرەکان ئەیەوێت بمێنێتەوە و ئەیەوێت لە ناوم ناڕەزایانەیا بێ ڕەخنەکە ئەوەیە کە ئیعتیماد بە هێزی جەماوەر خۆی موبادەرەکردن بۆی کەوا خەڵک خۆی ڕێکخاوە ئوموری کۆمەڵگا بە دەستی خۆیەوە بگرێ ئەم تێڕوانینە زەعیفە من ئینەکەم بەڵام زۆرم پێ خۆش بوو زۆرم پێ خۆش بوو ئیدامە بین درێژتر و باسەکەمان زۆرتر بێ بەڵام بەداخەوە بواری بەرنامەکار ئەوە نیە زۆریش زیاتری لێ ڕۆشتوە لە کاتی معتاد و ئەوانە قسە و باسەکە بە پێست بوو من زۆر سپاس دەکەم بۆ بەشداری ماندوومان کردی زۆر سپاس و مێدەوارم لە فرسەتێکی تری شابتوانین لە خزمەتی ئێوە بین جارێکی کە بۆ گفتوگۆیەکی لەم بابەتە سەبارەت بە پێشاتە سیاسەکان ئازیزان و خۆشەویستان بینەرانی کەناڵی هیوا تا جارێکی تر و لە بەرنامەیەکی ترا بە ئێوەی ئازیز ئەگەینەوە، بەر لەوەی کە کۆتایی بێنین بەم بەرنامەیە پێمخۆشە بیرتان بێنمەوە کە کەناڵەکەمان share بکەن، کەناڵەکەمان ئیشتیراک بکەن لەسەر یوتوب و بە دۆست و ئاشنایانی خۆتانی بگەیەنن و کارێ بکەن کە بینەرانی زۆرتر و زیاتر بۆ ئەم کەناڵە پەیدا ببێ. تا بەرنامەیەکی تر و دیدارێکی تر لەگەڵ بەڕێزێکی ترا بۆ قسە و باسکردن لەسەر هەلومەرجی کوردستان و لەسەر مژارێکی تر و بابەتێک کە پەیوەندی بە ژیان و گوزەرانی خەڵکی کوردستانەوە هەیە بە کامەرانی و ئاسوودەیتان ئەسپێرم. هەر بژین.